خاڵۆم ئاپۆم هەمووی لەوەیە. بەس من خەلکی ڕۆژاوا حەزگم کورد بن بەیەک. ئەوانەی جەماعەتی ئەوانە مسلمان نییە، ئەوانە خەلکە کوژین، مناڵە کوژین، ئەڵێ ئەڵێ خۆمان مسلمان پێڵێن ئەڵڵاهو ئەکبەر. کوا مسلمانتی؟ کوا مسلمان؟ ئەمە مسلمانتی نییە. ئێمە ئەوانە باب و کالی وا نکاری مەخە خسمانە، ئەوانە کە هاتنە بخ ناتوان بە ناتوان بەخوا من خەبەرت لە خۆمان کەس و کارت هەیە لەوێ؟ چی؟ خەبەرت لە کەس و کارت هەیە لەوێ؟ بەڵێ، برادرم لەوێ، هەر برادری ئاپم لەوەیە. هەر نەما ئێمە حەز دەکەین ئەڕۆم بۆ ئێستا بۆ ئەوێ، بەخوا حەز دەکەین ئێستا بڕۆم بۆ لەوێ شەڕ بکەن. ئەبێ کورد ببن یەک، ئەگەر نەبن یەک ئێمە هەر هەمووی حەز دەکەن بە یەک. چۆن پێڵێم ئەم خوازن کورد ببن یەک، تەمام. ئێمە ئەم حەز دەکەین کورد ببن یەک، جبەر گۆوانە جەماعەتی داعش خوازن جەماعەتی داعش نەمێنێ لای ئێمە. تەلەفۆنت کردو بۆ کەس و کارت بزانی لەوێ چۆن؟ برادرم لەوەیە، هەر هەموو جار ئەڵێ خۆش نییە. هەمووی چەکی هەڵگرتووە؟ هەمووی. سێ برادرم شەهید چوو، سێ برادری من. سێ برادر؟ سێ برادرم، بەخوا هەر هەمووی برادری من. بەس برادری کە ناس برادری گۆزوان ڕاست دکەم، یعنی هەرچی ئەوەنە حەرز وەفات بوون. بەس بژی بەرخۆدانە قەسەدێ، بژی بەرخۆدانە یەپەگێ، بژی بەرخۆدانە ڕۆژاوا.